بەڕێزان دوای تێپەڕبوونی ساڵێک بەسەر کۆچی دوای هونەرمەندی گەورەی کورد کەریم کابان ئێستا ڕێوڕەسمێک مەراسیمێک بەڕێوە دەچێت، ڕاستەوخۆ دەچینە بۆ گواستنەوەی مەراسیمەکە. بەڵام خۆشەویستانم هۆنراوەیە بۆ مامۆسا کەریم کابان هەیە کە لەلایەن کاک باسط حەمەدغەریبەوە پێشکەشەکرێ. کاک باسط گیان بفەرموو بۆ ئێرە. ئێوارەتان باش. زۆر سوپاس بۆ بنەماڵەی کابانی نەمر و هاوڕێیانی ئازیز لە تیپی مۆسقای سلێمانی کە بەسەریان کردمەوە تا لەم یادەدا بەشداری بکەم. لە ڕاستی داوای من ناکرێ ناوی بنێی هۆنراوە، تەنیا توێژاڵێک تەمی تەنکە لەبەردەم شنەبای دەمی کەریم کابانی نەمرە. ئەدوت ئەو بەهرەی هونەرە هەر لە سەرڕا گەردوون لە گەروی نووسیون. دەنجێکی هێمن و نەرم و ئاوازی ئارام و هێدی وەک پلوسکی ئاوی چیا لە شەوێکی پاش بارانە، یا لەنجەی بەنازی گەڵا لەبەردەم شنەی بەیانە، وەک لەم جەولاری نازدارێ بە شەقامی کانیسکانە، یا سەرەتاچەی دوو عاشق لە کوچەکانی شێخانە، وەک خوربەی جانی مەستی شەو بێداری ئازار و ئەوین، یا هاژەی قەڵبەزەی ئەشکی شەوی جودایی نازەنین. گۆرانیەک تەڕ و فێنگ وەک ئاوی مەرکانەی جاران، وشەی بەسۆز هەر وەک دواوەسیەتی یاران، چریکەی مەست وەکو بولبولی لە گوڵدوور، وەک نەرمەماچی جێژوانی دوو لێوی سوور. جیهانێکە پڕ لە ئەفسون پڕ لە جوانی، وەکو دڵداری شەوانەی چیای گۆیژە و سلێمانی. ئیدی تۆی شەیدای نیشتیمان، ئەو دەمانەی ماندووی جەستت ئەتەنێ، سەروەختێکە خەم لە جان تا بە ئازار و ژانەکانت پێکەنێ. ئەو ساتانەی ئاڵۆزیەکانی گوزەران دەستیان لەبینت گیرەکەن، ئەو کاتانەی کە حەوسەڵەی کوردەواری دەشێوێت و دەنگ و هاواری نەساز و زڕ و بێتام هەست و هۆشت زویرەکەن. ئەو چرکەی بێزاریە گۆر مۆتەکە چن گیر ئەکات لە ژیانت، بیرکردنەوەت ماندوو ببێ و دێنەوە یەک پێڵوەکانت. دەست ئەدەی تا ڕیکۆردەرە کۆنەکەت و کاسێتێکی ڕەنگ بزرخاوی سەرەخەیت. دەست ئەدەی تا ڕیکۆردەرە کۆنەکەت و کاسێتێکی ڕەنگ بزرخاوی سەرەخەیت بەدەم دەنگی نەرم و مەستی کابانەوە. جانە لە پرخەی خەوی خاوندا سەرەخەیتە سەرسەرین و نوستن لەگەڵ خۆیدای بار بۆ جیهانی خەوی خاوند. ئیدی هەستەکەی دەو ساتە نازدار دێت و هەردوو پێی ناسک و نەرمی ئەنێتە بان هەردوو چاوت. زۆر سوپاس. سوپاس بۆ کاک باسط دەنگ و خامت ڕەنگین. بەڕێزان وتاری بنەماڵەی مامۆسا عەباس بەدری هەیە کە دەفەرموون بەڕێز بنەماڵە و خانەوادەی مامۆستای گەورە کەریم کابان بە بۆنەی یەکەمین ساڵیادی ماڵەوەی میرێکی لە یاد نەچووی شخسان زۆر جار نووسین یان دەربڕینی هەست بۆ کەسێک یان کەسایەتیەک جۆرە بوێرەیەکی دەوێت سەرەڕای خۆشەویستیەکی بێکۆتا لەبەرەوەی ئەو جۆرە کەسانە تایبەتمەندیەکیان هەیە کە جیایان دەکاتەوە، ئەویش لەو هەڵقوڵانەوە سەرچاوە دەگرێت کە خۆشەویستیەک و دڵسۆزیەکی بێوێنەیان لە ناخدا دێتە دەر. کە بە دڵنیاییەوە مامۆسا کەریم کابان لەو پێشەڵایانەیە کە بۆ خەسڵەتە دەتوانێت جیا بکرێتەوە لێرەدا وەکو بنەماڵەی عەباس بەدری
سر رایحاو بشی خمد با بنامالا گروتی پوشارکتان ببانی سالیادی سفری مامستا دا هرگیز اولان لیر ناچه که کوچی مامستا و کوچی عباس بدری لیر بروارده بو لدزدان یو دو هاوره و گلک من و خانواده کمن بخسارتی که زور گورد زانی لبروی هنده کسایتی نشتیمانی نتویی استما دوباره بو نویان دوباره هاو خمی خومن تان پیرا دگینی و هوادانی دو قصفی بنامالا کتان بیست بنامالی مامسا عباس بدری و تاری یکیتی نشتیمانی کردستان مکتبی رخراو دیمکراتیکا سلاوی که گرم، لسالیه دی کوچی دوائی هنرمندی گوری گرتمان هنرمند کریم کعبان